یەکەمین ویستیڤاڵی کشتوکاڵییە لە ئیدارەی سۆران. تیایدا جۆتیارانی ناوچەکە بەرهەمەکانی خۆیان نمایش دەکەن بۆ هاوڵاتیان. هەر لەوێش بە کڕیارانی دەفرۆشنەوە. سەرپەرشتیاری فیستیڤاڵەکە دەڵێت، ئامانجمان ئەوەیە خزمەت بە کەرتی کشتوکاڵ بکرێت لەلایەن یەکە ئیدارییەکانەوە و گرفتەکانی بەردەم کەرتی کشتوکاڵ لە ناوچەکە بزانن. ڤیستیڤاڵەکەش بەڕاستی ئامانجن لەم ڤیستیڤاڵە خزمەتکردنی کەرتی کشتوکاڵە، ناساندنی جووتیارە بە یەکە ئیدارییەکان تا لە نزیکەوە مەعاناتی کەرتی کشتوکاڵ بزانن. هەروەها ئەمانەوێ لەم ڤیستیڤاڵە یەکەم هەنگاو بیتن تا پەرە بە کەرتی کشتوکاڵ بدرێ یان پلانی بۆ دابنرێ کەوا کەرتی کشتوکاڵ گرنگی وەکو پێویست پێ نادرێت. جوتیارانی بەشدار لە فیستیڤاڵەکە دەڵێن حکوومەت هاوکاریان نییە لە ڕووی کەرتی کشتوکاڵی و هەرچی کردوویانە بە ڕەنج و شانی خۆیان بووە، دەشڵێن ئەگەر حکوومەت پاڵپشتیمان بکات پێویستیمان بە بەرهەمی دەرەوە نابێت. نەخۆشی مێ تووشی چەندەها نەخۆشی دەبێت، یەکێک لەو نەخۆشیانە نەخۆشی ریاض دەقیقیە. هەمووی شتەکان لەسەر ئەرکی خۆمانە، نە لە ڕووی دەرمانی عەشەڕی، نە لە ڕووی کەلوپەل و ئامێرەکانی کشتوکاڵ هیچ هاوکاریمان ناکەن، هەموومان لەسەر حیسابی خۆمانە. بەداخەوە ڕێگاوبانیشمان زۆر زۆر خراپن، بەڕاستی ڕێگای ناوڕەزەکانمان زۆر خراپە. ئێستاوە ترەی ماویلیان بەناوبانگە، لە هەر شوێنشی دەڵێ ترەی ماویلیان خەڵک یان یەکسەر دێ دەیکڕی و بەناوبانگە، بەس بەداخەوە یان پشتگوێ خراوە. ئێمە بە چەندین بەرهەم بەشداریمان کردووە کە بەرهەمەکان لە نێوان 30 تا 40 جۆر بەرهەم دەبن، وەکو هەنار و هەنجیر و سماق و برنج و خۆماڵی و ئیدی بەرهەمەکان لێرە عەرزمان کردوون تقریبان لە نێوان 30 تا 40 جۆر بەرهەم دەبن. زۆر زۆر گرنگە ڕاستی گرنگی بە جوتیاران بدرێ، یارمەتیان بدرێ، ئۆفەریان بدرێت تاوەکو خزمەتی زیاتر بکەن. زۆر گرنگە احتیمام بەرهەمی ناوخۆی بکرێت، هەم لە ڕووی تەندروستیەوە هەم لە ڕووی سەرپەرشتیکردن و بەخێوکردنیان. ئێمە خۆمان ئەزانین چۆنیان بەخێوەکەین و خەڵکەکەش لەوەی زیاتر دڵنیا ئەبیت ئەگەر گۆشتەکە خۆماڵی بی و بەرهەمەکە خۆماڵی بیت و لە ڕووی تەندروستیەوە زۆر ئیسیفادە لێ ئەکەین. نەوەڵا هیچ هاوکاری نەکراین خۆی. ئەگەر ئێستا ئەمە هاوکاری بکرێن، دامن بکرێت، بەڕاستی ئەگەر 100 کیلۆ هەنجوینی بەرهەم بینی ئەمە ئەیکەینە 200 کیلۆ ئەگەر هاوکارین بکرێت و یعنی حکومەت لێمان وەربگریت و دامن بکەم. ئیدارەی سۆران ناوچەیەکی گرنگی کشتوکاڵیە، بەڵام گرنگی نەدانی حکوومەت بە چاکردنی ڕێگاوبانی ناوچە کشتوکاڵیەکان و پاڵپشتی نەکردنی جوتیاران وای کردووە کەرتی کشتوکاڵی ئەو بایەخە گرنگە لەدەست بدات کە ببێتە سەرمایەکی گرنگ و جێگای داهاتەکانی تر بگرێتەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ئیدارەی سۆران.